بەناوی خوای بەخشەندە و میهرەبان، قوتابیانی خۆشەویست، بینەران و بیسەرانی هێژا، سڵام عەلەیکم. بۆ هەڵقەیەکی تر لە تایبەتمەندیەکانی کەسی ئاکادمیک و گفتوگۆی ئاکادمیک گەیشتینەوە خزمەتتان. ئەم جارە ئێژن کەسی ئاکادمیک ئەبێ منطقی بێت. منطق چیەکە؟ کەسی ئاکادمیک منطقی بێت. منطق علمێکە کە تایبەتمەندیەکی بەشەر کە فکرکردنەوەیە پێی تاقیەکرێتەوە. ڕەوشی دروست فکرکردنەوە و وەسیلەیەکە بۆ دۆزینەوەی هەڵەکان و غەڵەتەکانی فکرکردنەوە. ئینسان وەکو تەنیابوونەوەرێکە تەوانی قسەکردنی منطقی هەست، یعنی نوتقە توانێ بکات کە سەرچاوە لە فکرۆ ئەگرێت، بەم شێوە بووەسە بەرزترین بوونەوەرێکە لە ڕووی زەویە ژیانەکات. لە فکرکردنەوە چەند شێوە هەست بۆ ئەوە کە ئێمە دروست فکر بکەینەوە کە گرنگترینیان ئستدلالە. ئستدلال چەند جۆرە کە کەسی منطقی ئەبێت جۆرەکانی بناسیێ و هەڵەی جۆرەکان بزانێ و بە پێی زەعف و قودرەتی نەوعی ئستدلالەکان ئیدعاکانی خۆی لەسەر بڕیار بدات. یەکەم شێوەی ئستدلالکردن یا بورهانهێنانەوە شێوەی ئستقراییە. ئستقرا یعنی تۆ لە ڕووی کەونا لە ڕووی زەویە بە گەڕانت شتانێکی جۆرواجۆر ئەبینی ئەبیسی. ئەو شتانە کە تایبەتمەندیەکانیان وەکو یەکە هەوڵە دەی ناوێکیان لەسەر دانەی تا بە ناسینی ئەو تەبەقە، ئەو دەستە، ئەو ڕەستە بتوانی شتانی تر لێک بدەیتەوە. بۆ نمونە تۆ بە گەڕان بە ڕووی عەرزا و تماشاکردن لە عەرز و ئاسمانە بوونەوەرگەلێکەوێنی هەمویان پەڕیان هە، هەمویان هێلکە ئەکەن، هەمویان دوو قاچ و دوو باڵیان هە، دنووکیان هە، بەمانە ئەتوانی ناوێک بنەی، ناوێکیان بۆ دابنیت و بەو ناوە بیان ناسی. بۆ نمونە تۆ سۆنەت بینیوە، قازت بینیوە، نەعامەت بینیوە، چۆلەکەت بینیوە و لەم ڕەنگە زۆر شتی تر کە هەمویان ئەو تایبەتمەندیە لیانە هەست. بە بۆنەی یەکسانبوونی تایبەتمەندیەکانیانەوە ناوێکیان لەسەرەنێ یەژی پێیان پەلەور. پەلەور لە ڕووی زەویە نمونونەکانی هەست. ئێمە پەلەورێکمان نییە هاوکات هەم نەعامە، هەم سۆنە، هەم قاز، هەم کەو، هەم عەلیشیش ئەمانە بێت. بۆیە پەلەور مەفهومێکە ئەچواتە ناوی مێشک، لەمە دووە بیری پێەکەینەوە و بە ناسینی پەلەور ئەتوانین دنیا ئاسان بکەینەوە بۆ خۆمان. هەمووی ئەو شتانە ئێستا لە دنیاە بینەرە بەردەست کەسێکە دروست فکرەکاتەوە و تەنیا لە فکریچیا بزانێ پەلەور چییە، ئەتوانێ بێژێ ئەو شتانە پەلەورن یا پەلەور نیەن. بۆچی؟ ئەگەر پەلەورن ئەبێ ئەو تایبەتمەندیانیان بێت و ئەگەر پەلەور نەبن ئەو تایبەتمەندیە لیانە نییە. ئەمە ڕەوشی دروست فکرکردنەوەیە کە ڕۆژ بە ڕۆژ بتەوترەوێتەوە و هەڵەکانیی دەرەکەوێت. بۆ نمونە ئێمە وتمان پەلەور دوو قاچ، دوو باڵ، دنووکی هە، پەڕی هە، هێلکە ئەکات، باڵەگرێت و کە ئەگەر ئێمە زیاتر ژیان بکەین ڕەنگە نەعامە بوێنین کە دوو قاچی هە، دوو باڵی هە، پەڕی هە، دنووکی هە، هێلکەکە، بەڵام باڵ ناگرێتەوە. ئەمە هەڵەس ئیسا و دوای ئێمە بێژین پەلەور ئەبێ باڵ بگرێتەوە. باڵۆگرتن لە ناساندنی پەلەورە لە تعریفەکە دەرتێرین تا لەمە دووە نەعامە و پەلەورگەلێکی ترکە نەیانتوانی باڵبرنەوە هەر پەلەورون. ئەوە یەکە لە ئستقرا بۆ وەکو شێوەیەکی منطقی بۆ فکرکردنەوە هەڵە ئەدۆزرێتەوە. و ئەگەر تۆ ئاخرین پەلەوری ڕووی سەربسات نەبینیوێ ناتوانانی بێژی ئەو تایبەتمەندیانە بۆمدانا بەڕاستی تایبەتمەندیەلێکی تەواوکردن و هەر شتێک وا بوو پەلەورە و هەر شتێک وا نەبوو پەلەور نییە. بۆیە ئێمە ێژین ئستقرا شێوەی دروست فکرکردنەوەست، بەڵام ئەم شێوە هەمیشە کەم و کورتی ڕەنگەتیا بێت. ئەگەر حکمێک لە ئستقرا دەرهاورد وەکو کەسی ئاکادمیک ئەتوانی بۆ بیرکردنەوە کەڵکی لێوەربگری و هەوڵ بدەی بەوە هەڵەکان بدۆزیتەوە و دنیا تەبەقەبەندی بکەی. بەڵام چون خۆت ئەزانی ئاخرین پەلەور نەبینیە تا بزانی ئەویش ئەم تایبەتمەندیە لە ئەچەسپێنێ یا ئستثنایەک بۆم تایبەتمەندیە لە دروست ئەکات، هەستەکەی ئەبێ لە سەداسەد بە ئستقرا بڕیار نەدەی.
بۆیە کەسی ئاکادمیک لە ئستقرا استفادەکە و ئەگەر حکمێکی بە ئستقرا کرد نایەژێ لە 100% ئەبێ وابێ جێگەیەک بۆ هەڵەتێڵێتەوە و ئەو جێگەوا بۆ هەڵەتێڵێتیوە ڕێگەی گفتوگۆ تەکی کەسی بەرانبەرە کە بڕیارەکانی جیاوازە باز ئەکات تا تند نەبین قەڵز نەبین گوێ بگرین و ڕەنگە لە گفتوگۆی بەرانبەرە خەتای خۆمان بدۆزینەوە ئەوە یەکە کەسی ئاکادمیک لە شێوەی منطقی فکرکردنەوە هیچ کات لە 100% حەق بەخۆی نادات تا کاتێکی تر خوا ئاگادار